بەداوەکاری فەرمان خۆشناوە عەلی قەسەب پێشکەشە گەورەی خۆشەویستم سیهادی مەکسی خۆشناو یالا ئایار دەڵێم وەرە جوانێ شێتە و لەگەڵم نایە سەد بریانم دیبایە تازەگەم بەکار نایە کوشتەوە سیری کردم ئەو یارە بێوەفایە زیادی محسین خۆشناو بیپارێزی خودایە کوڕی ڕۆژی غیرەتە و مێژوو نیشانی دایە لەگەڵ فەرماندە بارزان دوود بە دوود دەڵێی برایە لەگەڵ فەرماندە بارزان دایەمەوە برایە یالا های دڵی من لە قەمانە ئەو یارە بێ پەیمانە هەتا کەی بنێوێنم ژینم مەمۆی گریانە دەڵێم لە دەوری گەڵێم کی تەگوارە جۆلانە چون دەستوری لێداوە ئاو ئەوانە فەرمە خۆشنەو لێرەیە دەستور لێرە ئیجرانە بۆ فەرماندە سیادی دەیڵم لەو کەلیمانە کوڕی محسین خۆشناوە وەک بابی قارەمانە لەگەڵ فەرماندە بارزان نەمیشەوەت برانە منی کوڕی مەردانە یالا